وفا یونس مامۆستایەکە فەڵەستینی یا موزیکەیە. تو چاوت شەی باشێکێ بۆ جیهانێ بکەی. بۆ ئەنوارێ یا 13 ساڵی ئەڤ ڤایۆلینە ڕێکێکە بۆ ژبیرکردنا نەخۆشیە لە کەمپا جەنین یا پەنابەران کولوێرê مەزن بوویە. تێتە بیرێ کوچەوە لیژیە 6 ساڵیە سەربازت ئیسرائیلێ هاتینە ماڵاوێ. دەمێ ئەمس شمال دەرێخستین زۆری لێمە کرد لەبەر دەرگەهێ ماڵی ڕین نەخارێ و تانکی نانا بەرامبەری دەری. ئەم ترسیاین مەدکرا هەوار. ئەس گەلێکیا بچیک بووم. ئەف سترانە دعایەکە بۆ ئاشتیە. وفا یونس دەرگەهێ جیهانا موزیکەیە بۆ ئەنوارێ و گەلێک گەنجی دیێت فەڵەستینی. موزیک بێدەنگیە، دڵخۆشیە و گرنیژینە دەتە مرۆڤی. دەمێ زارۆکێک موزیکە لە دەت جوان دەبێت و دلێکی مەزن هەیە پڕ لە ئەڤینێ و گوڵان. وفا یونس موزیک لە خادنگەهێ دەست پێ کرد و ژیانە خۆ بۆ هەندێ دانایە کۆ بڕێکا موزیکی هیڤیە خۆشێ بدەتە زارۆکێت فەڵەستینی و وانش فەرهەنگی مرنێ دیر بکات. ئەو لەڤێرێ لە کەمپا جەنین یا پەنابەرا لەکنار ڕۆژاوا کار دەکات کە لەڤێرێ داگیرکردن و مرن پشکەکن ژێ ژیانا زارۆکان. ئەو هەڵگەن سەربازات بینن دەنگی گولەتیڤەنگا دەبهیسن. هەستێ بترسێ دەکەن. دەمێ من کارێ خۆ دەست پێ کردی من گرنیژینە وان ڤیان و دیلانە وان دیت. لێ هەمیش کارێ وێت ڕازی نینن. لە هەیڤاسێ کار بدەست فەڵەستینی ڕێک نەداوێ vەگەڕێتە کەمپێ. پشتی چەند موزیکبانێت گەنج ژوان ئەنوار دەگەل خۆ برین دا لە کۆنسرتێکێک و قوربانیەت قڕکردنا جیهان ژی ئامادە ببوون پشتیکداریە بکەن. گەلێک فەڵەستینی دەبێژن لێدانە موزیکێ بۆ جیهێت ئیسرائیلێ سەرچەماندنە بۆ دژمنی. کۆلۆنێل ڕاضی ئەسەدێ قۆمانداری پۆلیسێت فەڵەستینیە کوێش وفا یونس خاص بوو جی جەنین دەرکەوت و نەزڕتە کەمپێ. والهدف من عملها كان رنگوی به مبست خالد یک کربت. خالد بوکوی کروکش به مبست سیاسی کتی کلیپان و نینه کار اینان. مبست توی مروانی بون. هرچند درخ نلیهات نگرتن لی وفا یونس جیان گنجت وکو انوار گهوریه. كان بعدني زي أول لا بعرف موسيقى ولا بعرف ختم على بري أسفر موسيقى ببم من حصل موسيقى نذكر. دم أسفر بويم مش دل حصل كر ونوكا جل كيفا من بيتد. وفا یونس رشته لسر بزاوا خوب بلاف کرنا خوشی و هیویه و باب دماه اینانه کشه ناورا اسرائیل و فلسطینیان. حکمت لدی حکمت هاتن چاره نبود. لحکت توش من بسیار بکی چاره چیه؟ دی بجمته موزیکه. وفا یونس خونوی او روشکه تناهی وگره تفوید دورا نتنا. بینرتیجا اف راپورتش بشکا کردیا دنگ امریکا هاتا بلاف کرن.